ڕێگایەکی سەرەکی ڕانیە بۆ قەڵادزێیە، ڕێگاکە لە تووەسوورانەوە بۆ ناحیەی ژاراوە کە 15 کیلۆمەترە یەکساییدە، خراپی ڕێگاکە ئاستەنگی بۆ شۆفێران دروست کردووە. چالاکوان و ڕۆژنامەنووسێکی پشدەریش دەڵێت لایەنە پەیوەندیدارەکان قەزای پشدەریان پشتگوێ خستووە، بەتایبەت لە ڕووی ڕێگاوبانەوە زۆر خەمسارد و کەمتەرخەمن. دەسەڵاتی پارتی و یەکێتی ناوچەی پشدەری پەراوێز خستووە، بەتایبەتی لە ڕێگا و لە ڕووی ڕێگاوبانەوە ناوچەیەکی هەژارە، ئەو شوێنەی کە ئێمە لێین کە بەشێکە لە ڕێگەی ڕانیە قەڵادزێ، ڕێگایەکی ستراتیجییە، بەڵام ماوەی چەندین ساڵە حکومەتی ماوە بەسەر چوێریم ئامادە نەبووە کە ئەم ڕێگایە کە پێی دەڵێن دوو side ی توەسوران ژاراوە و پێویستی بە 33 ملیارە تاکو ئێستا جێبەجێی نەکردووە و پێشتریش لە پێش ساڵی 2014 بودجەی بۆ تەرخان کراوە بەڵام جێبەجێ نەکراوە. لە ماوەی ڕابردوو چەندین ڕووداوی دڵتەزێن تێیدا ڕوویداوە و ئەم ڕێگایە بەشێکیشە لە ڕێگایەکی بازرگانی کە مەرزی کێلێیە کە لەوێوە ئەو هاتوچۆ بازرگانی دەکرێت بەسەر ئەم ڕێگایەدا دێت بەڵام بەداخەوە حکومەتی ماوە بەسەر چووێرێم خەمی لێ نەخواردووە پێویستە خەمی لێ بخورێت و بۆ ئەوەی کە هەم گەشەی بازرگانی لەم ناوچەیە ڕووبدات و هەم ڕووداوی دڵتەزێنی هاتوچۆش کەم بکرێتەوە. هاوڵاتیان و شۆفێرانیش دەڵێن، خراپی و یەکسایدی ڕێگاکە بووەتە هۆی گرفت و ئاستەنگی هاتوچۆ و زۆربوونی ڕووداوەکانی هاتوچۆ. وەڵاهی باوکم عالەم هیچ گیانی نیە لەو ڕێگایەیدا زۆر زۆر ڕێگایەکی ناخۆشە خاسەن ڕێگای سەو سوڵتانە دێی ئەگەر تەماشا دەکەی ئەو هەرازو نشێوە هەیە لەوێ زۆر زۆر مخەدرە شت ڕووەدات. ئەجا تخوا ئەو پردەوە ئەو پردەوە هەموو چاڵ و چۆڵە ئەی ڕێگاکەش هەر وایە هەمووی هەموو وڵات دەکەوێتە دووساری ئێرە کەس باسی نییە نە قایمقامی قەڵازێ باسی دەکات نە مدیر نە مدیر ناحیەی سەنگەسەری باسی دەکات کەس کەس باسی ئەو ڕێگایەی ناکات کەس خەمی لێ ناخوا. ئەم جادەی نێوان ڕانیە و قەڵازێ ئاستەنگێکی زۆر زۆری بۆ هاتوچۆی شۆفێران و هاوڵاتیان دروست کردووە بە تایبەتی کە چاڵوچۆڵێکی زۆر زۆری تێدایە داواکاریمانەوەیە کە یەک side ە هەر هیچ نەبێ بکرێتە دوو side. هاوڵاتیان و شۆفێران دەڵێن، لە ماوەی 33 ساڵ حوکمڕانی کوردیدا بە هاوڵاتیانیان بە ڕەوا نەبینیوە کە ڕێگایەکی سەرەکی ڕانیە بۆ قەزای پشدەر کە لە توەسورانەوە بۆ ژاراوە یەک side ە و خراپی و پڕچاڵوچۆڵی ڕێگاکە ئاستەنگی بۆ شۆفێران دروست کردووە و هەروەها بووەتە هۆی هۆکاری زۆربوونی ڕووداوەکانی هاتوچۆ. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەڤەری پشدەر.